ئەگۆرانیا پێشکەشە بە برای دوورە وڵاتمان کاکە کارمەند بەریتانی خۆشناوی خۆشەویست هەرچی خۆش ناوە پێشکەشە بە کاکە سیروان خەیلانی و خاڵە گەنجۆ کۆی و کاکە حەمە هەولێری و کەژوێز کۆی و سەرداری حاجی بەگی مامی خۆشەویستم پێشکەشە بە برای عەزیز و رەدڵا شیرین کاکە شاخۆی سەعید بەک بژی کاکە حەمید بەریتانی خۆشەویستیش دۆستی دیێرینمان یەکشێک ماتەم دای دەگرێ شادی لێ دەکشانەوە یەکێ هەرچی خۆشیە بۆ لای بدەپشانەوە یەکێک ئازادە دایم بەگەشت و سەیرانەوە یەکێک محتادینانە دەڕوا بە کۆڵانەوە ها یەکێک بۆ تاژدیها چۆتە ناو هێلانەوە یەکێک بێماڵ و حاڵە گیرە بەدەزمانەوە یەکێک دوورە وڵاتە چاوەڕێی گەڕانەوە ئەوەش کاری تەقدیرە لاپەڕەی هەڵدانەوە هەر عومرێ هاتوو تێپەڕ بوو مەگری بۆ گەڕانەوە تێکۆشە بۆ داهاتوت دووبارە بوشانەوە های ئەگەر هەموو دنیا بێ سەرانسەر بەپانەوە ڕۆژێ دادێژەی دێڵی بەبێ ئاوردانەوە مەرگ ڕێگەت پێدەگرێ بۆ دێتە مەیدانەوە لاشە دەباتە ژێر خاک ڕوحت بە ئاسمانەوە ئەوسا دەچێن بارەگای خالقی مەنانەوە ئاخیرەت بەدەست ئەوە دووبارە ژیانەوە کۆشک و تەلار بچمە جێ شەهانەوە ژینێ پاک و سادەی کولبەی فەقیرانەوە هەیە گەردن ئازایی بە مەرجی ئاسانەوە داوای فەرمانەوەیە لە قاپی ئەزانەوە هەرە بۆ کارمەند بەڕیتانی بە خۆشناوەکانەوە فەرمانی لە خزمەتە دێڵێم بێ حەسانەوە خەیلان یەکە زۆر مردن بە خاڵە سیروانەوە های تۆ لە کارگای ژیاندا چاکراوی بە نمونە هەم ماڵە هەم سامانە فەقەت گەنجی قارونەوە های لە بازاڕی جواناندا جوانتر لە سەد خاتونە هەم حەکیمە هەم لوقمان دەرمانی دڵ و دەروونەوە های تۆ جێگری شیرینی دڵ فەرهادی بێسوونە دەمناوە لە جێی لەیلا دڵشێتە وەک مەجنونە بۆ خۆمکانی کوێستانێ یارم سەرچاوەی ڕوونە هەرە بمامە گەنج و کۆیە بەندە لەوی مەمنونە بۆ کە حەمە هەولێری هەرچی میوانی تونە حەمە لە لای من بەرزە چیای پیرە مەگرونەوە
هەر زۆر کەیفم بەمەی خانە و پێک و بادە و شەراب دێ لەبەر تۆ بوو برادەر بۆ من غەم و عەزاب دێ هەی بەڵام ئەوەت لە یاد بێ ڕۆژێ حەق و حساب دێ ئەوەی فێری دەکردی دەبزانە دێ بە جواب دێ هەی ئەوەی فێری دەکردی دەبزانە دێ بە جواب دێ درۆ و دووڕووی و بوختان هەست لە خەڵکی سەگ باب دێ بۆ کە ژێچکۆیە ناوی دێرم ببەندێ سەروەت و ماڵی چەنە خوا سەد ئەوەندەی داتێ بۆ شاخۆی سەعید بەگا ڕای ناگرم تا سەعاتێ لە خزمەت مامە شاخۆم بە دوور بێ لافاتێ هەی لەبەرەو بەژنە دەمرم هەڵچوە وەک لاولاوەیە ڕووسانی دەڵی مانگە مانگی درە و شاوەیە هاوڵەشت و دیێوانەی ئەو پەرچەمە خاوەیە هەر دەڵی تازە بووکە و هەموو دەم ڕازاوەیە لەسەر بەژنێ باریکی هەر شەڕ و ئاژاوەیە وەسپی جوانیەکەی ناکە چی شعر و هۆنراوەیە بۆ سەرداری حاجی بەک ڕێزی سەرە و چاوەیە پێشکەشی مام سەردار بێ چێڵم ئەو هۆنراوەیە چونکە باوکی کارمەندە بەندی من نەبڕاوەیە بۆ کارمەند بەڕیتانی بە شادی ئەو پیاوەیە هەی نەم دەزانی بێوەفای ڕۆژێکدا دەچێم دێڵی لەگەڵ منە بەدقەولی خەریکی فرت و فێڵی هەر خۆزگە دەمزانی بێدین دەڕۆی لە دواچی وێڵی سەیرە فەرمان بێلانە سپی بوو سەر و سمێڵی تەلەفۆنی بۆ دەکەم دایمە قەپاتە هێڵی ئێستا هەمووی داخستوە فەیسبوک و ئیمێڵی بۆ سیوان خەیلانی نەڵی لە من بە فێڵی بۆ کاگەنج و کۆیە یاخوانەژی بەوێڵی بۆ حەما هەولێری جوانە سەر و سمێڵی حەمەم گەلێ خۆش دەوێ خوایە بۆ منی بهێڵی هەر کەسێک خۆش دەوێ خوایە بەجێت نەهێڵی ئاوات بە ڕۆژێ لێوم لەسەر گۆنە و خاڵام بێ دەترسم لە لێو هەنار و هەرمێ و پرتەقاڵام بێ زۆر دەترسێم مەرگی من بۆ دووری لێو ئاڵام بێ دوای مردنم وەسیەتم بۆ دۆس و هەباڵام بێ حەز دەکەم شیوەری من بەرناڵی شمشاڵام بێ ئاگۆڕەکەم تەنیا بێ دوور لە خەڵک و ماڵام بێ دوور بێ لە خزم و کەس و دوور لە مام و خاڵام بێ لە ناو باخی سەوسەن و گەزیزە و هەڵاڵام بێ بۆ شاخۆی سەعید بەگا لە دۆس و هەباڵام بێ سڵاو لە مامە شاخۆ و لە دۆس و هەباڵام بێ خوایە سەروەت و ماڵی دوور لە دزی و تاڵام بێ ئەو ڕۆژەم لە خوا دەوێ باوکی دە منداڵام بێ خدایەی هەموو دنیای بەدەستە کەسێکی مەردۆست بێ هەتا مردنیە بەسە درۆیە ئەگەر وتیان بەم و بە پشت ببەسە باوەڕکە لە تەنگانە کێخەم خۆرتە ئەو کەسە کچی سلێمانی جوانن زۆر جوانن چاویان مەسە لە مەکتەب تەواو دەبن
دەڵۆن دەستە بەدەسە لەناو ئەو هەموو جوانە یەک کچێکم مەبەسە یاری من شە جوانانە جوان و برۆ پەیوەسە دڵم لە تا جوانی تۆ کەوتم هیلاک و خەسە خۆمت بۆ فیدا دەکەم بە ڕوح و گیان و جەسە دەست هەڵاگرم لەم باڵات تۆ منت هەبێ بەسە دەبا شەق بن لە داخان هەرچێکی خەزم و کەسە یاخوا وێرانە ماڵ بێار کەس بە من و تۆ بەسە ئەوەی دووتڵان لێم دەکا بێشعورە و بێسە دەڵێم لە تەودا خوازمێنیت بۆ پێم دەڵێ ڕاوەسە دای موسعاد مەشغوڵە مۆبایلت لە دەسە واز لە فەیز بگو بێنە چیتر بێ ئیش مەوەسە شەوانە زوو بخەوە و بەیانیانی زوو هەسە گەعدەی مامە کارمەندە بۆی دەڵێم ئەو هەڵبەسە خۆی لە بەڕیتانیایە بەس ناوتم لە بەردەسە خۆش ناوەکان زۆر مردن یارە هەر تۆم مەبەسە لێرە تا بەڕیتانیا نەشی هیلاک و خەسە بۆ سینیوان خەیلانیا دەر تۆ جارێک ڕاوەسە بمری عەمری نەمێنێ هەر کەسێ بە تۆ بەسە بۆ کا حەمە هەولێری لەم دڵەمە خۆشەویستە لە خزمەتیدا هەمە ئەو بەندەم تۆم مەبەسە هەی لێلێ هەی لێلێ هەی لێلێ گیان لێلێ غەریب و بێکەسم بۆ جوانی تۆ لەیلێ غەریب و بێکەسم بۆ جوانی تۆ لەیلێ